زی پیشمرگی کردستانی کرد لە سنوری قەزاکە و لە دۆخی تەندروستی ئەزەکانی پیشمرگی کۆڵیەوە لە بەرامبەردا ئەزەکانی پیشمرگی ئەستایشی ڕۆڵی کارمەندانی تەندروستی قەزای خۆرماتوویان کرد کە بەردەوام لە کاتی شەڕەکاندا ئامادەیان هەبوو و هاوکاری پێویستیان پێشکەشی و پیشمرگانە کردووە کە لە ڕووبەڕووبوونەوەکاندا بریندار بوونە. بۆ لە نزیکەوە ئاگابوون لە دۆخی تەندروستی هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری قەزای خۆرماتوو. تیمێکی کەرتی تەندروستی قەزاکە سەردانی سەنگەرەکانی هێزی پێشمەرگەیان کردو. وێڕای بەرز نرخاندنی ئەرکەکانی هێزی پێشمەرگە لە پاراستنی نیشتیمان هاوکات ئامادەی خۆشیان دەربڕی کە هەر کاتێک پێویست بکات ئەوانی شانبەشانی پێشمەرگەکان لە سەنگەرەکانی بەرگری دابن. بۆ لە نزیکەوە ئاگاداربوون لە ڕەوشی تەندروستی هێزەکانی پێشمەرگە وەکو تیمە تەندروستیەکانی مەڵبەندی تەندروستی دووس خورمات و سەردانی سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستانمان کرد و لە چوارچێوەی سەردانەکەمانە کۆمەڵێک لە فەرماندە تێکۆشەرەکانی هێزی پێشمەرگە لەم سنورە پێشوازیان لێکردین و ئێمەش هەدەفمان بۆ گەیاندنی پێداویستی پزیشکی و داوە دەرمان بە هێزەکانی پێشمەرگە لە هەچ کاتێکە هێزی پێشمەرگەی کوردستان هەرچ فەرمانی بە ئێمە بکە ئێمە ئامادە بین شانبەشانی ئەوان لە سەنگەرە ئامادە بین بە باشمان زانی ئەمڕۆ سەردانی بەرەکانی جەنگ بکەین ئەو پێشمەرگانە ببینین بیان پشکنین و داوا دەرمانێکیان بەسەر دابەش بکەین و ئەتوانیمان چەند پێشمەرگەیەک بپشکنین و لەگەڵ خۆمانە چەند پێداویستیەکی تەندروستیمان هێناوە بۆیان و ئێمە دڵیانەکەینەوە کەوا هەر کاتێ پێویستکە ئێمە تێنە سەنگەرەکان لە خزمەتیانە بە ڕۆژ بەشە و چی کاتێک پێشمەرگە پێویستی بە ئێمە بێ ئێمەش دڵیانەکەینەوە پێشمەرگەین. لە بەرامبەردا هێزەکانی پێشمەرگە ستایشی ڕۆڵی کارمەندانی تەندروستیان کرد کە بەردەوام لە شەڕەکاندا ئامادەییان هەیە بۆ هاوکاریکردنی هێزەکانی پێشمەرگە و چارەسەرکردنی بریندارەکان. دیارە لە بیدایەتی شەڕەکان هەتا ئێستاش لەگەدابی هاوکاری زۆری پێشمەرگەیان کردی لە هەموو کاتەکان بەتایبەتی ئەو کاتانەی کە شەڕ بووە ئەو کاتانەی کە پێشمەرگەکان بریندار بووینە زیاتر بە فریاد پێشمەرگەکان کەوتینە توانیتیان لە هەر شوێنێک لە هەر جەبهەیەک لە هەر نقطەیەک پێشمەرگە پێویستی بە سەردانی دکتۆرەکان بووی سەردانیان کردی هەم ئەو تیمانە و هەم ئەو تیمانەی کە لێرە بووینە لە سلەیمانی هاتنیان سەردان بۆ بەرەکانی جەنگ بەسەرکردنەوەی هێزی پێشمەرگە هێنانی ئەو کۆمەڵە دەرزی و دەرمان و لەفاف و شتە سەرەتایانە بەڕاستی وجود بەخشیەکە بۆ ئێمە هاندانێکە بۆ ئێمە زیاتر بتوانین مستەمر بین لەسەر واجباکانمان. لەگەڵ جێگیربوونی هێزەکانی پێشمەرگە لە سەنگەرەکانی بەرگری بۆ ڕووبەڕووبوونەوەی تێرۆریستانی داعش تیمە تەندروستیەکان بەردەوام لە سەنگەرەکان و لە کاتی هێرش و پەلامەرەکاندا بوونیان هەبوو بۆ ئەوەی هاوکاری تەواوی هێزەکانی پێشمەرگە بن. تاریخ حرب یاسەناس و پسپۆڕی بواری دەستوور ڕایگەیاند هیچ دەسەڵاتێک و هیچ دەق